گۆرانیە مەخسوس و تایبەت پێشکەشە بە جافەی لیڤەرپوڵ بۆ گوندی یاخیان و جافەکانی یاخیان. بژی. ئای وەیس کۆتایی نایە، هێنم غەم لە دڵیدایە، سەد خۆزگا بمردمایە، لەو دەردەم نەجات وایە، دڵداری و خۆشەویستی غەم و دەرد و بەڵایە، من لە تاوی دەسووتێم ئەویش لێم بێ ئاگایە، تازە تا ڕۆژێ دەمرم ئەمنی بۆ موبتەلایە، بۆ وا دەکا نازانم من سەرم لێ سوڕمایە، وا نەکا پێک نەگەین ڕێگام ڕووی لە سەعرایە، وەکوو مەزنوونی شێوان دەبڕم ئەو شاخ و چیایە، بە دڵ گیان خۆشم دەوێ هەر ئەوەندەم خەتایە، تەنیا گفت و لفتێکی بۆ دەردی من شفایە، شێت و شەیدای باڵای من زەن بە شەرم و عەیایە، بۆ جافەی لیڤەرپوڵ کوردی ڕوکنی دنیایە، سڵاو لە گوندی یاخیان دەڵێی بە ئاشتی خوایە، بۆ عەشیرەتی جافان ئەو سەرم لە ڕێدایە، جافەکانی یاخیان کەسیان دەرەقەت نایە، یاخیانی پایەدار بێ بەسڵامەتێ تەهایە، بۆ تەها یاخیانی سەد بریا لێرە بوایە، سەد بریا لێرە بوایە. ئای یاری جوان و ژیکەڵە مەمکی پڕ بە باغەڵا، لە بەراو برۆی دەمرم لەسەر چاوی تێکەڵا، لێم بۆ تاس کە شێوی فێری شاخ و جەنگەڵا، خۆش بە حاڵی ئەو کەسەی دایمە نەخشەی ناگەڵا، ناوێرم بچمە ژوانێ دەکەومە داو و تەڵا، دەدەم لە کرێی ماسەشی مێرگە سوور و دەرگەڵا، بۆ ناوێرم بیدوێنم دەیکاتن بە تەشقەڵا، بۆ تەها یاخیانی ناوی تۆ لە ئەوەڵا، بۆ جافەی لیڤەرپوڵە لە لیڤەرپوڵ بە تەڵا، سڵاو لە گوندی یاخیان چەندە خۆشە ماشەڵا، چەندە خۆشە ماشەڵا. ئای چەندی لە باڵای جوانم کراس و کەوێ فیستانی، دەڕەوە خۆی دەلەنجێنێ وەشی بەرخی عەمدانی، خۆشە لا مێزگری لە ناو پوش و پاوانی، هەر من شێت و شەیدایمە ئەویش لە من ناڕوانی، بریا و خەناو کەباب دەخشێ لە نێو مەمکانی، خۆشە دەستی لەم لیکەی ماسکەی سەری کوڵمانی، دەترسێم پێک دینەگەی زێم بێڵی بە ئاسانی، لەسەر باڵای پەروینێ تووشم دێ ماڵ وێرانی، بۆ خوازبێنیت دەنیارم سەید ئەحمەد کاریتانی، بابی ئەقسم نەداتێ بمری بە بێ ئیمانی، شەرتە دەستی یەک دەگرین دەڕۆین لە ئاوەدانی، هەڵی دەگرم و دەڕۆم دەچینە شێخ شەروانی، بۆ جافەی لیڤەرپوڵ بۆ خۆی و دۆستەکانی، سڵاو لە گوندی یاخیان وەک باشتە بۆ زوانی، جافەکانی یاخیان بژین بە کامەرانی، بۆ عەشیرەتی جافە گەورە و ئیسکە و جەوانی، لە خوای گەورەم داوایە دوور بن لە نیگەرانی، قەت بەردی سارد و گەرمیان نێتە بەر پێیانی، ئەو چاوانەی ماز دەکەم بۆ کاک تەها یاخیانی، بژی تەها یاخیانی. ئای زۆهانە چاوی شانازی، بۆچی پێم نابی ڕازی؟ بابانێ با بدوێران لۆ بە عیشوە و نازی هەر کاتێ دەدوێنم وا ڕووگرژ و ناسازی هەر کەسە سەیاری وی ئاسڵ دەبی مرازی سندم خواردە دەینم بە شەرعی مەلا و قازی لە داوی عشقی ئەو کچەی بەندە نابێ دەربازی تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی لە دووری ئەو کچەی پیر بووم دەلەرزم وەک هەزازی بۆ جافەی لیڤەرپوڵ جێگای فەخر و شانازی بۆ گوندی یاخیان نەیبینم بە بێنازی بۆ عەشیرەتی جافە بەعلم نەبن ناڕازی بە سڵامەتێ جافەیە لە مسلی هەڵۆ بازی بۆ سۆڤەی لیڤەرپوڵ ئەو زەدەی دەمە گازی بە شانی شێخ ڕەوەندی دەڵێم بەند و ئاوازی شێخ ڕەوەندم خۆش دەوێ بەعلم نەبی ناڕازی. ئای ئەشقم بە چاو کەژاڵان ئەشقم بە برۆ پەیوەستان خوایە بۆ تەواو نابێ ناز و مەکری چاو مەستان لەبەر سەر سینجی دەمرم لێم بۆتە باغ و بێستان زۆر گەڕام ئێرە و ئەوێ لە گەرمیان و لە کوێستان جوانی ئەو هەم نەدیتیم لە چوار پارچەی کوردستان لە خۆشی جوانی ئەو کچەم خۆشی هیلاک و خەستان دەگریم و دەناڵێنم هەر وەک سەرخۆش و مەستان باڵای ئەو کچەی بۆ من بی هیچم نابێ نقوستان خوا نەکا بۆ من نەبی دەمرم دەچمە قەبرستان یارم پێم دەڵێ ئاماز بە شوێری چاوی پەستان بۆ داخوازیم بنێرە بنێرە خزم و کەستان سندم خواردێ بەهارێ با بڕوا سەرمای زستان قەولە لە بۆ داخوازیت بنێرم خزم و دۆستان خوا دەکا باڵای تۆم بی ڕات دەگرم لە سەر دەستان باز دەکەم گشت دنیام بۆ دەبێ بە گوڵستان دەترسێم لە یەک مەکەن نەگەینە هیچ مەبەستان هەزارەهای وەک ئێمە بوختانیان بۆ هەڵبەستان هەتا لێشیان نەکردن بەدکاران هەر نەوەستان دەیانەوێ لێکمان کەن نەفرەت لە خۆپەرستان بۆ جافەی لیڤەرپوڵ دەیڵێم بەبێ ڕاوەستان سڵاو لە گوندی یاخیان بەهەشتەکەی کوردستان جافەکانی یاخیان بە شوێری چاوی پەستان ئێوە پشت و پەنامن هیچم ناوێ نقوستان دووبارە بۆ جافەیە بۆ خۆت و خزم و کەستان بۆ جافەی لیڤەرپوڵ دەیڵێم بە خۆشی دۆستان دەیڵێم بە خۆشی دۆستان. ئایە تاکو لە حەیاتم بە دڵ شێت و شەیداتم بەزەی دەبێ بە حاڵم دەمبینی ماتم ماتم شێتی قەد و باڵاتم بۆ شێ بچی لە دواتم شەوانە لە یادی تۆ نەشەم خو لەو خەفاتم هێندەی عاشقی تۆمم بەدڵ و بەجەم فیداتم حەز دەکەم لە پێناوت مردن بێ بە خەڵاتم باوەڕکە لەم دنیاە تەنیا تۆی ئاواتم بۆ جافەی لیڤەرپوڵ حەز ناکەم کز و ماتم بۆ سۆڤەی لیڤەرپوڵە ئیمشەو بۆ ئێرە هاتم من سوکە شێخ ڕەوانم هەتاکو لە حەیاتم سوورە پیرە مەگرونی بمناسە ئینزیباتم یاخی عازی مەحمودی حەز ناکەم کز و ماتم دەیڵێم بۆ کاکە یاخی نەشەم فولە و قەپاتم نەشەم فولە و قەپاتم. ئای دڵدارم خۆشەویستم پەروانە شەمعی ڕوتم دەسەڵ ناگرم لە باڵات بۆ شێ بچی لە دووتم بە زەردێکت دڵخۆشم بە ڕوو گرژیت نابوتم وەسیەت دەکەم گەر مردم وەرە لە دوای تابوتم دەوەرە بم دەرێ ماسێ فیدای گۆڕی مردوتم بەجێ مێڵە هەناسەم شێتی ئەخلاق و خوتم شەیدای نووساوی بەعز و سەرکوڵمەی وەک یاقوتم هەر ئەوەندەم لا خۆشە. کاتێ لەگەڵ تۆ زووتم بۆچی دەدەی عەزابم لە تۆ وایە تاوتم وا دەکا باڵای تۆمی لا هەموو شتێ مەزبووتم شادی شێخ ڕەوەندیە و لەو لای بەی ڕوو بەڕووتم بۆ ڕەنجەی مەفەقەیە گەڕدەگەرم وەک باروتم شادی عەمەی ڕێکەوتی فیدای گۆڕی مردووتم بۆ گورگەی شێخەیە ئەو شۆکانە مەزبووتم لەگەڵ تەها یاخیانی ناڵێم لەوی لالوتم بژی تەها یاخیانی ناڵێم لەوی لالوتم. بۆچی دڵم دەشێنی بەو هەموو بێ پەیمانیت تۆ هەر دەڵێی دێم و دێم مردم لەو چاوەڕوانیت ئەمن بەو هەموو دەردەی تۆش بەو هەموو زۆرزانیت دەچێت سەرچاوەی گرتیا ئەو هەموو بێ ئیمانیت مەیکە پەتی سێدارم ئەو دوو زولفە قەترانیت تۆزێ وەفات بنوێنە کەی ئەو های ئینسانیت تو دین و تو ئیمانت بە ناز دامەنێ پانیت با نەبم بە پەروانە لە تاو ئەو هەموو جوانیت لە عیشقت بتوێمەوە لە دوات ببمە ڕۆحانیت بۆ زافەی لیڤەرپوڵ دەیڵێم بەبێ ئیمکانیت بۆ سۆڤەی لێڤەرپوڵە سەد ماشەڵڵا لەو زوانیت یاخوە تاڵی نەبینی بۆ یەک دەقە و یەکسانیت بۆ یەک دەقە و یەکسانیت. ئای لە تاو بەژنێ باریکت کربووم پشتم چەماوە ڕەنجەرد و پەرێشانم حاڵم تەواو شێواوە هەموو دەرد و پەژارە بەشی منی داماوە لەو ڕۆژەی تۆم ناسیوە ئاگام لە خۆم نەماوە یەکەم جار کە تۆم بینی ڕوخسارت دەدرەوشاوە ئاگرێک لە دڵم بەربوو هەرچیم کرد نەدەکوژاوە بە نیگاوە دەمڕوانی خوایە چیم لەبەرچاوە بۆ جافەی لیڤەرپوڵ ئەو گولەم نیگێڕاوە سڵاو لە گوندی یاخیان خوایە نەبێ بەچاوە جافەکانی یاخیان بەسەر ئەو هەردووک چاوە بۆ چۆڤەی لیڤەرپوڵ نەڵێی بۆم نەگوتراوە بە شاری شێخ ڕەوەندی ماڵێ مەبەژ نەکراوە سوورە پیرە مەگرونی لەشێ لێم بەجێ ماوە یاخی عازی مەحمودی خوایە بیکەم بەزاوە بۆ ڕەنجەی مام فەقێیە نە تۆ زیاد و ماڵاوە بۆ ئەمەی مام ڕێکەوتی ماڵێ مەبەژ نەکراوە بەندی گورگەی شێخەیە کوا لە شێ خۆی ماداوە بۆ تەها یاخیانی قەدەمی سەر ئەوساوە دووبارە بۆ تەهایە قەدەمی سەر ئەوساوە.